هەرمەبوونەی ڕۆژی پۆشینی جلوبەرجی کوردیەوە خوێنکاران و فەرمانبەران و توێژە جیاوازەکانی کەرکووک لە چەندین کۆلێژی زانکۆ و فەرمانگە و شوێنی گشتیدا ئەو یادیان بەرز ڕاگرت و زۆربەی دانیشتوانی شارەکە جلوبەرجی کوردیان پۆشی و خۆشحاڵیان بەو ڕۆژە دەربڕی و هیوادار بوون کە گرنگی زیاتر بەو یادە بدرێت و سەرجەم دانیشتوانی شارەکەش بەشدار بن لە پۆشینی جلی کوردی لەو ڕۆژەدا. لە هەموو دنیا جلوبەرگ هێمایە بۆ ناسینەوەی نەتەوە. هەندێک جار بە پێی نەریت و کلتور لە چەند وڵاتێک پۆشینی جلوبەرگی تایبەت بەخۆیانەوە بۆ تا دیاردەیەکی جوان و سەرنجڕاکێش. تا ئەو ئاستەی بادار لە بۆنە و مەراسیمە تایبەتیەکانیش لە ڕۆژانی دیکەش جلوبەرگی تایبەت بەخۆیانەوە دەپۆشن. گەلی کوردیش هاوشێوەی گەلانی دیکەی جیهان نەریت و کلتوری خۆی هەیە و هەر بە بۆنەی ڕۆژی پۆشینی جلوبەرگی کوردیەوە هاوڵاتیانی شاری کەرکووک بە جلوبەرگی کوردیەوە ڕوو دەکەنە خوێندنگە و کۆلێژەکان. لەبەرکردنی پۆشاکی کوردیە دەیسێە. ئێمەش وەکو سەرجەم شارەکانی هەرێمی کوردستان ئەم مەراسیمە لە قوتابخانەی نەرگیز ئامادەکرا. خۆشبەختانە و زۆر زۆر دڵم خۆشە کە هەر لە بەیانی کە هاتمە دەرەوە هەرچی تاکی ئەم کەرکووکە هەیە هەموو پۆشاکی کوردی لەبەر کردووە و دەرکەوت بۆ مان سەتاسەد ئێمە سەر بە هەرێمی کوردستان و کوردی کەرکووک چەندەها ساڵە مەحرومە لەم بۆنە و ئاهەنگانە. زۆر زۆر پێخۆشحاڵم کە ئەمڕۆ ئامادە بم لە قوتابخانەکەمەوە بە جلی کوردی و هیوادارم ئەم یادە لە یاد نەکرێ و هەموو ساڵە یادی بکرێتەوە کە ئێستا ئازادین ئێمە لە دام و دەزگاکان لە قوتابخانەکان توانین بە جلی کوردیەوە بسوڕێنەوە. هەموو ساڵێ لە ڕۆژی دەی سێ ڕۆژی جلی پۆشاکی کوردیە. بەڵام ئەمڕۆ من زۆر زۆر دڵخۆشم کە لە شارەکەمان سیارمی کوردووە هەموو نەتەوەکانی تر بەشداریمان یان کردووە لەم ڕۆژەیە کە جلی نەتەوەی خۆیان لەبەر کردووە و تا ئەمڕۆ ڕۆژێکی ئازادانەیە کە هەموو کەس بۆی هەیە جلی نەتەوەی خۆی بپۆشی و بە زمانی زمانەکەی خۆی قسە بکا لە شاری کەرکووکە. و خوێندکارێکی شاری کەرکووک زۆر خۆشحاڵم کە وەکو نەتەوەی کورد لە شاری کەرکووکە بتوانم ئاهەنگ بگێڕم. هەر بە بۆنەی ڕۆژی پۆشینی جلوبەرگی کوردیەوە خوێندکارانی شاری کەرکووک بە جلوبەرگی کوردیەوە ڕوودەکەنە خوێندنگە و کۆلێژەکان. پیرۆزبای خۆم ئاراستەی هەموو خوێندکارانی شارەکەمانەکەم بە بۆنەی ئەم یادە پیرۆزە و یادی جلی نەتەوایەتی بە تایبەتی کوردی پیرۆز و هەموو کوردەکان وا لێرە پێکەوە ئەژین و لەگەر هەموو نەتەوەکانە هەموومان پێکەوە بە یەک دەنگ بە یەک ڕەنگ. پیرۆزبایی ڕۆژی جلی کوردی لە سەرجەم کوردەکەم بە تایبەتی شاری کەرکووک. پیرۆزبایی لە هەموو گەلی کوردەکەم ئەمڕۆ ڕۆژێکی جیهانیە. هیوادارم هەموو کەسێک بە جلی کوردیەوە بۆ هەموو شوێنێک بڕوات و ببێتە هۆی بەدیهێنانی مافەڕەوەکانی گەلی کورد. لەگەڵ ئەمیاددا خەڵکی شاری کەرکووکیش بەدەر نییە لەگەڵ شارەکانی تر ئەتوانن بە ئازادی بە جلی کوردیەوە بە پۆشاکی کوردیەوە ئاهەنگ بگێڕن. وەک دەبینن سەرجەم نەتەوەکانی ترش بە جلی کوردیەوە یاخود بە جلی پۆشاکی خۆیانەوە ئاهەنگ دەگێڕن. خۆشحاڵی خۆیان دەربڕی و هیوادارن کە ئەم بۆنەیە ساڵانە بەردەوامی هەبێت. بەناسەعید بەناڵی ئاسمانی کەرکووک.